Serok Trump bi hêviya rêkeftinên bazirganî û piştevanîkirina herêma bazirganiya azad e digel Çînê. Hêzên Sûriya û yên Iraqê hewlên derxistina DAIŞ ji xala Elbûkemal ya sinûrî didin. Û jimareke endamên perleman û welatî daxwaza lêkolînan dikin bi ser rûdanên piştî referandoma Herêma Kurdistanê. Silav û hêviyên dema xweş digel Kurd Connection. کورد کۆنێکشن هەموو ڕۆژانێکی هەینی و سێشەموان لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێت و کەناڵی ئێن ئاڕ تیش ڕاستەوخۆ پەخشی دەکات. سەرۆک ترامپ لە ڤیەتنامە و لەوێش لە کۆبوونەوەی لوتکەیی ئەنجومەنی هاوکاری ئابووری ئاسیا پەسفیک سەرۆک ترامپ خواستی خۆی دەربڕی بۆ ڕێککەوتن لەسەر بازرگانی دوولایەنە، بەڵام سەرۆکی وڵاتی چین پشتیوانی لە ڕێککەوتنی 12 وڵاتی ئاسیا پەسفیک دەکات و دەشڵێت ئامادەیە بۆ پشتیوانیکردن لە چارەسەری دیپلۆماسیانەی کێشەی کۆریای باکوور. Serokê Amerîka û Serokê Çînê du boçûnên cuda derbarê bazirganiya digel welatên Asya li berdem Konferansa Kardariya Welatên Herêmê nîşan dan. Serokê Amerîka Donald Trump di kombûna bilind a AIPAC da got, ew dixwazit rêkeftinên bazirganiyên duqolî digel her welateke li ser kenarê Pasifîk pêk bîne û bi tundî rêkeftina bazirganiya 12 welatên her du aliyên Oqyanûsê Pasifîk rexne kir ku ew rêkeftine li destpêka desthilata xwe hilweşandibû. Ez dê rêkeftinên duqolî digel welatên Hind û Pasifîk bikim. Ew ên dixwazin bibine hevparên me li gor prensîpên bazirganiya hevseng. Em tevlî rêkeftinên mezin nabin ku bi zehmet e bêne bicîkirin. Serok Trump ew ê piştgiriya wî di nav xelkê Amerîka de lawaz dibit û li vê hefteyê gehişte nizimtirîn ast piştî partiya wî ya Komarî fermandariyên çendîn wîlayetan ji dest dan bi tundî hêriş kire ser Serokê Koriya Bakur û daxwaza hevkariya Çînê û Rûsya bo çareseriyê kir lê negot çareserî wê çawa bit. Li demekî zûyê vê hefteyê li Seul min gotarek li berdem Perlemanê Koriya Başûr pêşkêş kir û min tevaya welatên xwedan berpirsyaretî bi yekgirtinî li hember Koriya Bakur hişyar kirin. Nabît pêşeroja xelkê deverê bibîte rehîna rejîma Koriya Bakur. Rêberê Çînê got têkiliyên welatê wî digel Amerîka li destpêka qonaxeka nû ye û soz da hevkariyê derbarê pirsa navokiya Koriya Bakur û pirsên aborî biket. Lê Çîn ewa piraniya bazirganiya wê ya here mezin li gor nexşên hikûmetê dête kirin, bawerî bi bîroka bazirganiya pirlayên heye. Bi taybet piştevanîkirina herêma bazirganiya azad di navbera welatên her du aliyên Oqyanûsê Pasifîk. Pêşveçûn ber bi cîhankirina aborî rastî astengiyan tên. Divê karekî xurttir bê kirin ku hemû welat û gelên tevaya welatan jiyaneke xweştir hebin. Ev dîtina ciwan ne zehmet e ku bibe rastî. Çaverê dihate kirin Serokê Amerîka Donald Trump û Serokê Rûsya Vladimir Putin li Vietnamê hevdu bibînin. Lê Koşka Spî ragihand çi kombûnên dualî di navbera her du rêberan nayête kirin. Xalid Fetah, Dengê Amerîka. Û li demê cevînê digel Serekwezîrê Tirkiya li Koşka Spî cêgirê Serokê Amerîkî Mike Pence xema xwe diyar kir li hember girtina welatiyên Amerîkî û karmendekê xwecihiyê Balozxana Amerîkî li Tirkiyeyê. Her du rêberan hêvî xwestin ku qonaxek nû ya peywendiyên welatên wan dest pê bike. Li roja sêşem Serekwezîrê Tirkiya Binali Yildirim gihaştibû Washington ji bo civînê digel cêgirê Serokê Amerîkî Mike Pence lê Koşka Spî civîn paş xist ji ber seredana Birêz Pence ji bo Teksasê û rêzgirtinê li qurbaniyên teqekirin û komkujiya li Kenîseya Sutherland Spring. Duh pêncşembê her du civiyan peyvdara Wezareta Derve civîn nirxand. Cîgirê Serokî spasiya Serokwezîr kir ji bo rolê Tirkiyê di ewlehiya cîhanê de û şerê li dijî DAIŞ. Wî sozên Amerîkaya nû kirin ji bo piştgirtina Tirkiyê li dijî PKK û komelên din yên terorîst. Cîgirê Serokî xema xwe diyar kir li hembergirtina welatî û karmendekê xwecihî yê Balyozxana Amerîkî li Tirkiyê. Her wisa girtina rojnamevana û endamên civaka sivîl û daxwaz kir zelalî hebe ji çareserkirina pirsên wan re. Xanim North gote Dengê Amerîka cêgirê Serokî behsê çarenivîsê qeşeyê Amerîkî Andrew Brunson kiribû ku berî salekê li Tirkiye hatibû girtin bi tawane piştevanîkirina melayê Tirk Fethullah Gulen. Wê got Birêz Pence di xema mafên mirovan û azadiyên olî de ye. Berî ji Enqerê bi rê bikevitin Yildirim gotibû ew ê danûstandinan bike li ser danedesta Gulen û Reza Zîrab bazirganê Tirkiyê bi esil Îranî par li Amerîka hatibû girtin bi tawana pêşêlkirina cizayên aborî li ser Îranê. Bazı nedenlerle tutuklanmış. Me divê tirsa me hember girtina welatiyên me li Amerîka nemînet. Amerîka jî nerehetiyek bi heman şêwe heye û diplomatên me danûstandinan dikin û me her du layena çareserî divêt. Li demê seredana Serokê Tirkiye Recep Tayyip Erdogan û kombûnê digel Serokê Amerîkê Donald Trump, her du rêberan gotibû ew ê karî bikin ji bo nehêlana cudahiyan û qeyimkirina peywendiyên Enkerê û Washington. Lê şerezaya Peymangeha Rojhilata Navîn Genol Tul dibêje ew dê bi zehmet be ji ber pirsa rêzgirtina Erdogan ji rolê qanûnê re. Heta eger pirsgirêk eve be û Erdogan û Trump hez bikin pirsgirêkan çareser bikin, ez bawer dikim ji ber têgihiştina Washington ji Tirkiye re gelek dê zehmet be ku Trump pêngavan bavêje bo nehêlana cudahiyan. Vê hefteyê Wezareta Derve destpêkirina vebir ya dana vîze ji hewlatiyên Tirkiye re ragihand ku nîşaneke ji bo başkirina peywendiyan piştî ragirtina vîzan ji ber girtina diplomatekî Amerîkî li Tirkiye. ژمارەی هێرشە چەکیەکان لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا لە زیادبووندان بە شێوەیەک لە ئێستادا کۆنگرێسی ئەمریکا بە شوێن دۆزینەوەی ڕێگەچارەیەکدایە بۆ هەبوونی یاساوڕێسای باشتر تایبەت بە کڕینی چەک و هەڵگرتنی چەک لەلایەن هاوڵاتیانەوە. دوان لە خوێناویترین هێرشە چەکدارییەکان لە مێژووی نوێی ئەمریکادا لە 40 ڕۆژی ڕابردوو ڕوویاندا. 58 کەس کوژران و زیاتر لە 500 کەس بریندار بوون لە لاس ڤێگەس و 26 کەسی تریش لە سەدەرلند سپرینگز لە ویلایەتی تەکسەس کوژران. We gather today to grieve with those who grieve. ئێمە ئەمڕۆ لێرە کۆبووینەتەوە بۆ ئەوانەی کە گیانیان لەدەستداوە، هەروەها کۆبووینەتەوە بۆ دۆزینەوەی ڕێگەچارە بۆ ئەو شەیتانەی کە دەیەوێت کۆتایی بەم زەویە بهێنێت. ئێمە دەزانین ئەوە تاوانە کە هێرشبەرێک بتوانێت چەک بکڕێت. لە 36 ویلایەت لە ئەمریکا هەر کەسی تەمەن 18 ساڵ دەتوانیت چەکی هەبێت بەبێ ئەوەی موڵەتی چەک هەڵگرتن بوێت و لە 15 ویلایەت لەوانە دەتوانیت چەک بە ئاشکرا هەڵبگریت. If there wasn't so many, so much easy access. دەزانیت ئەگەر ئەو هەموو چەکانە نەبوونایە و وا بە هاسانی دەست نەکەوتبانایە، ئەمە ڕووی نەدەدا. خەڵکەکە هاسانتر دەستیان بە چەک ڕادەگات. بۆیە دەبێت یاسا و ڕێسای توندتر بە دژی چەک هەبێت. دیموکراتەکان هەروا دێ و فشاری زیاتر دەکەن تا کۆت و بەندی زیاتر بخەرێتە سەر یاساکانی بەدەستهێنانی چەک، هەروهاش لێکۆڵینەوەی زیاتر لەسەر ئەوانەی دەخوازن چەکیان هەبێت، لە کاتێکدا کۆمارییەکان هەبوونی چەک بە مافی تاکەکەسی دادەنێن وەک لە دەستووری ئەمریکادا هاتووە. ئەگەر دەستت لە توندوتیژی ناو خێزانیدا هەبێت، تۆ ناتوانیت خاوەنی چەک بیت. دێڤین کێڵی دەستی لە توندوتیژی ناو خێزانیدا هەبوو. ئەمەش ئێستا پرسیارەکان ڕووبەڕووی هێزی ئاسمانی ئەمریکا دەکاتەوە کە چۆن زانیاری لەسەر ئەم پیاوە نەگەیشتە سیستمی ئێف بی ئای. هەندێک لە وڵاتانی جیهان وەک بڕیتانیا هەڵگرتنی چەک و بەکارهێنانیشی قەدەغە کردووە، لە کاتێکدا ئەمریکا هێشتا لە گفتوگۆدایە بۆ یەکلاکردنەوەی ئەم دۆسێیە. من زۆر دڵتەنگم وە خۆزگە شتێک بکرایە بۆ یاسای چەک لێرە لە ئەمریکا، دەبێت بیر لە شیانی قەدەغەکردنی بکرێتەوە وەکو ئەوەی بەڕیتانیا. زۆرێک لە ئەمریکییەکان داوا لە حکومەت دەکەن ڕێوشوێنی زیاتر هەبیت بۆ شێوازی هەڵگرتنی چەک و هەروهاش لێکۆڵینەوەی زیاتر لەسەر پاشخانی ئەوانەی دەخوازن چەکیان هەبێت. من گەشتیارێکم لە ڤێگس، هیچ چەکم نییە، بەڵام هاوڕێی زۆرم هەن چەکیان هەیە. بە دڵنیاییەوە من دژی چەک نیم و پشتیوانی لە قەدەغەکردنی چەک ناکەم، بەڵام دەخوازم وردبینییەکی باشتر بەر لە فرۆشتنی چەک بۆ ئەو کەسە بکرێت و هەروەها یاسای سزادانی توندتر پیادە بکرێت. هەوڵی ئەمریکییەکان بۆ تێپەڕاندنی ئەم جۆرە کارەساتانە هاوکاتە لەگەڵ دەستپێکردنەوەی مشتومڕی کۆنترۆڵکردنی چەک لە ئەمریکادا. سەما دزەیی، دەنگی ئەمریکا. Hûn ji bo nûçe, pêzanîn û şahî diçin ku Dengê Amerîka em li cihê bûyerê ne. Nûçeyên girîng ji bo we dişopînîn. Bi YouTube û Facebook û Twittera xwe ya Kirmancî û Soranî. Bernamên siyasî, hunerî û ronakbîrî, bernama Kurd Connection di NRT TV de dikarin li televzûn û radyoya Pişka Kurdî ya Dengê Amerîka bişopînin û guhdarî bikin. Hemî platformên medyayî yên Pişka Kurdî ya Dengê Amerîka di xizmeta we de ne. We ciyek rast hilbijartiye. دەنگی ئەمریکا، ژێدەرە هەری باوەڕ پێکری. ئەگەرچی سەرچاوەکانی هەواڵ باس لە هێرشێکی شەوی ڕابردووی تێرۆریستانی داعش دەکەن، بەڵام سەرکردە لەشکرییەکانی سووریا و عێراقیش جەخت دەکەنەوە لەوەی بەشێکی زۆری ناوچە سنوورییەکانی نێوانیان کۆنترۆڵ کراوە، وەلێ بۆ سەرکردە سیاسییەکان پێناچێت وڵاتەکانیان ڕووەو ئارامی و سەقامگیری سیاسی بڕوا لە قۆناغی پاش داعشدا. لە هەردوو دیوی سنووری نێوان سووریا و عێراق فشارەکان بۆ سەر تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی زیاتر دەبن و هەروا دێو و شوێنی زیاتریش لە دەست دەدەن. ئازادکردنی شارۆچکەی ئەلبوکەمال وەک سووریاییەکان دەڵێن گرنگییەکی ستراتیژی تایبەتی هەیە. یکتسب تحریر مدینە البوکمال. ڕزگارکردنی ئەلبوکەمال ئێجگار گرنگە، چونکە ڕاگەیاندنی تێکشکاندنی پرۆژەی ئەو رێکخراوەیە و داڕمانی خەیاڵی لایەنگرانیانە بۆ دابەشکردنی ناوچەکە. لە ئێستادا کۆنتڕۆڵی رووبەرێکی بەرفراوانی سنووری نێوان عێراق و سووریا کراوە و رێگەی پەیوەندییەکانی نێوان هەردوو وڵاتیش دەپارێزێت. لەو دیو سنووریشەوە هێزە ئاسایشییەکانی عێراق سنووری وڵاتەکەیان کۆنترۆڵ کردووە بە تایبەتیش لە ناوچە سنوورییەکانی شارۆچکەی ئەلقائم هاوکاتی ئازادکردنی ئەلبوکەمال. هێزە عێراقییەکان ڕێگر بوون لە دزەکردنی تێرۆریستانی داعش. حاولت مجموعە من. ژمارەیەک داعش هەوڵیاندا لە ناو سووریاوە دزە بکەنە ناو عێراقەوە، هێزەکانمان چواریان لێ کوشتن. وەکو دەبینن ئەمانە خەندەقەکانی داعشن لە ناو خاکی ئێراقەوە بۆ سووریا. سەربازەکانمان و ئەفسەرەکان و سەرکردە لەشکریەکانیش بە وردی چاودێریان دەکردن و توانرا بە تەواوەتی داعشەکان لەناوبەرین. لەگەڵ داڕمانی دواترین مۆڵگاکانی داعش لە عێراق و لە سوریاشدا، سەرکردەکانی هاوپەیمانێتی دژە تێرۆر بە سەرکردایەتی ئەمریکا دەڵێن بەردەوام دەبن لە پشتیوانی هێزە ئاسایشییەکان بەتایبەتیش لە ناوچەکانی ڕۆژاوای پارێزگای ئەنبار لە عێراق. پشتیوانی سەرەکیمان بۆ هێزە ئاسایشییەکانی عێراق لە ڕێی کۆکردنەوەی زانیارییەکانە، یانی دەستنیشانکردنی شوێنی چەکدارەکانی دوژمن و دابینکردنی هێزی تەواوی پشتیوانی بەپێی داوای عێراقییەکان، بێ لەوانە ژمارەیەکی سنوورداری سەرکردایەتی و کۆنترۆڵیشیان بۆ دابین دەکەین. ڕزگارکردنی ئەلبوکەمال بە مانای کۆتاییهاتنی قەیرانە ناوخۆییەکانی سووریا نییە، گرفتەکان هێشتاش لە جێی خۆیاندان. سووریا بۆردومانێکی قورسی ناوچەکانی تری سەرهەڵداوان دەکات، گەمارۆی زۆر شوێنیش دراون لە ناو وڵاتەکەدا کە نەتەوە یەکگرتووەکان بە بەشێک لە کارەساتی مرۆیی ناودێری دەکات. This epicenter of suffering. کرۆکی ئەم مەینەتییە بەسەر 400,000 ژن و پیاو و منداڵەوەیە لە نزیکەی دوانزە شارۆچکە و گوندی گەمارۆدراودا. لەوەتەی مانگی نۆوە بەهۆی ئابڵوقەدانەکەوە تەواوی ڕێگاکان داخراون. پێشتر هەندێک جموجۆڵ هەبووە، بەڵام ئێستا ئەگەر هەبێت هەر کاروانەکانی ئێمەن. نەک هەر لەم قۆناغەی داعشدا، بەڵکو پێشدەچێت لە قۆناغی پاش داعشیشدا جۆری تری قەیرانی سیاسیش هەڵبدەن، بەتایبەتیش لەنێوان سوننە و شیعە ئاینزاکاندا، وەک سەرکردە سیاسییەکان باسی دەکەن، ئەگەر بێت و هێزە میلیشیاییەکان لەو ناوچانەدا بمێننەوە کە لە داعش ڕزگاریان کردوون. نعم طبعا. بەڵێ بێ گومان حەشدی شەعبی لە موسڵ و ناوچەکانی دەوروبەرین، کاریگەرییان هەیە و پشتیوانیشیان لە هەندێک هێزی سیاسی بەغداوە هەیە. بە دڵنیاییەوە لە کاتی هەڵبژاردندا هەندێک شت دەسەپێنن ئەگەر بێت و لەو ناوچانە نەکشێنەوە. شارەزا و سەرکردە ئاسایشییەکان دەڵێن، ڕزگارکردنی ناوچەکان لە داعش بە مانای کۆتاییهاتنی هێرشەکانی داعش نییە، بەتایبەتیش ئەوانەی وەک دەگوترێ گورگە تاکەکان دەیکەنە سەر خەڵکی سڤیل کە لەم ماوەی ڕابردوودا بە شێوەیەکی بەرچاو زیادیان کردووە. لە هەرێما کوردستانا ئێراقی ئیرۆ چلەیا ماتەمینیا سەرۆکێ بەرێ ئیراقێ جەلال تاڵەبانی تێ کرن. تاڵەبانی دیژیێ 84 ساڵیدا لە رۆژا سێی مەها دە لە باژاڕێ بەرلینێ ئەڵمانیا وەغەرا داوی کر پشتی چەند ساڵێن نەخوەشیان لە رێ و رسمێن ئیرۆ نوێنەرێن پارتیێن سیاسی دۆستێن تاڵەبانی و پێشمەرگێن دێرین بەشداری کر. لە مەها 12 یا ساڵا 2012 ئەو راستی جەڵتەیا مەژی بوو ژێ رزگار بوو لێ نەکاریبوو بەردەوامیێ بکارێ خوەی سیاسی بدا. تاڵەبانی لە ساڵا 1975 یەکێتیا نیشتیمانیا کوردستانێ دامەزراند. ئەو ژ ساڵا 2005 هەتا 2014 سەرۆکێ ئیراقێ بوو. چانسمان چەنە کەمە یا زۆرە بەس دەزانم چانسی ئەوانەی کە ئێستا حوکمەکەن زۆر زۆر کەمن هەموو جوڵانەوەیەکی تازە جوڵانەوەیەکی ئازایانە لە دەرەوەی یەکێتی و پارتی خزمەت بە بیروبۆچونەکەی کاک نوشا مستەفا دەکات کەسێکی ئیعتیادی بووم لە ژیانمان لە حیزب نەبووم لە یەکێتی نەبووم لە پارتی نەبووم ئەندام لق نەبووم ئەندام کۆمیتە نەبووم سەرکردایەتی نەبووم باوکم مەکتەب سیاسی نەبوو ئەگەر حکومەتی حکومەت بێ لە ماوەی هەموو ساڵیان نەیتوانی بە قەرزەکەی خۆی وەرگرێتەوە دەی وەڵڵا هەر بۆ ڕوخاندن باشە زۆر کەس دەڵێ. کاک شاسوار خەڵک بە کەبابچێتی دەبێتە ملیۆنێر؟ من لە شەش ساڵیمەوە ئیشەکەم لە دوکانی باوکم کەبابخانەمان هەبووە. یەک بزنسمانم پێ بڵێ، یەک دەوڵەمەنم پێ بڵێ، یەک سەرمایەدارم پێ بڵێ بوێرێ بێتە سەر تەلەڤیزیۆن قسە بکا. ئەگەر یەک تۆزقاڵ شتی نایاساییمان هەبووە ئیستا دەیانناین بە مەحکەمە و ئیجرائاتیان لەگەڵا کردبوو. ئامانجی ئێمە ئەوەی ئەو حکومەتە گەندەڵە بگۆڕن، ئەوانە حکومەتن، دەسەڵاتن. عەیبە تۆمەت بەرەو ڕووی خەڵکەکەنەوە گەر زانی کێ دزی کردووە گەندەڵی کردووە بڕۆ محاسبەی پێ بکەن. Bi dirêjî 20 rojan hêzên Iraqê Kerkûk û çend deverên kêşedarên di nêvbera Bexda û Hewlêrê de girtîn. Cudahiyên her du layenan jî hêşta çare nebûne û daxwazên danûstandinên cidî jî sernegirtine. Rewşa herêmê berev kudrê diçe, Yehya Berzincî digel çend şarezayan axivtiye. ئەو ڕووداوە خێرایانەی لە نێوان هەرێمی کوردستانی عێراق و حکومەتی بەغدادا ڕوویاندا، هێشتا دۆخەکە تەم و مژاوییە. لە چەند ڕۆژێکی کەمدا دیمەنە سیاسییەکان ئاوەژوو بۆوە لە نێوان دوێنێ و ئەمڕۆدا لەو وڵاتەی ناوی عێراقە. هێشتا گفتوگۆ شوێنی بە زمانی هێز لێژ نەکردووە. ئەوەی لە بەسەر کوردستان هات بە دڵنیاییەوە ڕوونە، غروری سیاسی، تەبەقەی سیاسی و هەروەها شێوازی مامەڵەکردن لەگەڵ ڕووداوەکان بە تایبەتی لە ڕووی خیتابەوە، لە ڕووی ڕێتریکەوە هەرێمی کوردستان نەیتوانی زمانێکی دیپلۆماسی شیاوی هەبێ بۆ مامەڵەکردن لەگەڵ بارودۆخەکە. عێراق هاوسەنگییەکی کردووە، یانی هێز بەکارەهێنێ، بەڵام زمانێکی دیپلۆماسی نەرمتری هەیە. شارەزایان هەموو ئەو ڕووداوانەی بە خێرایی بەسەر کورددا هات بە بەرکەوتەی ئەنجامەکانی ڕیفراندۆم دایدەنێن، ئەو دەمەی کورد بە تەنها بڕیارە سەختەکەی دا. هەڵسەنگاندنێکی هەڵە بوو. لەو باوەڕەدام سەرۆکی پێشوو بەرزانی وێڕای هەوڵی زۆری بۆ سەربەخۆیی، بەڵام ئەو ڕیفراندۆمەی بەکارهێنا وەکو ڕێگایەک بۆ تۆکمەکردنی پێگەی سیاسی خۆی لە کوردستان. وا دەردەکەو کاری خۆی کرد بۆ هەفتەیەک یان دوو هەفتە، لەبەر ئەوەی لە دوا ساتدا نەک تەنها پارتی، گۆڕان و یەکێتیش وتیان بەڵێ بۆ ڕیفراندۆم. ئەمریکا لە هاوکێشەی ئەو ئاڵۆزیانەی بەسەر عێراق و هەرێمی کوردستاندا هاتووە، جەختکردنەوەیە لە گفتوگۆ لە نێوان دوو لایەنەکە، بەڵام دیمەنەکان شتی تر ئەڵێن، عێراق لە پێگەی هێزەوە ڕۆژانە فشارەکانی بۆ سەر هەرێم زیاتر کردووە، ئایا کەشێک ماوە بۆ گفتوگۆ؟ That is what we see happening week by week. ئەوەی دەیبینین کە ڕوودەدات، هەفتە لە دوای هەفتە حکومەتی عێراق فشار دەکات بۆ هەرچی کۆنتڕۆڵی زیاتری کوردستان. من لەگەڵ ڕاکەی تۆدام کە ئەوان دوای جێبەجێکردنی دەستوور نەکەوتوون. پرسیارەکە ئەوەیە ئەو هەڵوێستەی حکومەتی عێراق دەتوانێت تا چەند بخایەنێت؟ هەر باشە گەڕاونەتەوە بۆ ئەوەی کە هەرێمەکە وەکو هەرێم ناوبەرن نەوەکو سێ شار کە لە دەستووردا وا نەهاتووە. ڕاستە ئەوان لە سەرکەوتندان و دەیانەوێت شوێنی زیاتر کۆنتڕۆڵ بکەن لە ناوچە جێناکۆکەکان و بەڵکو لە کوردستانیش. ئەوەش مانای ئەوە دەستبەسەراگرتنی ناوچەی تازە بێ ڕێکەوتن لەگەڵ لاکەی دیکەدا. لە نێو هەرێمەکە هێشتا شۆکی ڕیفراندۆم و ئاکامەکانی زۆر لە سیاسیەکانی بەرنەداوە. هێشتا ڕوون نییە وەفدی دانوستانکاری هەرێم لەگەڵ بەغدا کێ دەبێت. ئیدی شارەزایان گریمانەی نەکردنی ئەو گفتوگۆیەش لە ئارادایە. ئەوەی ئێستا لە باشوور دەگوزەرێ تێکشکانی غروری کوردە. بیناکردنەوەی ئەم ڕۆحە تێکشکاوە بە گفتوگۆ لەگەڵ بەغدا بەو شتانەی کە پێی وترێ گوایە گەڕانەوە بۆ دەستوور، بە سواڵی مووچە بۆانە دروست نابێتەوە. بە ڕەئی من بیناکردنەوەی ئەم تێکشکانە تەنها لە ڕێگەی گۆڕینی ئەم مۆدێلی سیاسەتکردنی باشوور و هێنانەکایەی پارادیمێکی نوێی سیاسیەوە دەبێت لە دەرەوەی ئەم نوخبە سیاسیە شکستخواردووە. بە ڕای من یانی دانوستان لەگەڵ بەغا ئەبێ پێش ئەوە دانوستان لەگەڵ خۆمانا بێ. دیمەنی سیاسی لە عێراق هەروا بووە، کەف و کوڵە سیاسییەکان خێرا هاتوون و بێ دروستکردنی گۆڕانکاری تێپەڕیون. مێژووی ئەو وڵاتە پڕە لەو ڕووداوانەی زمانی سەربازی و هێز عێراقی بە ئایندەیەکی باش نەگەیاندووە. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، واشنتن. هێشتاش دۆسێی ڕووداوەکانی پاش ڕیفراندۆمەکەی هەرێمی کوردستانی عێراق جێی پرسیار و گومانن لای بەشێک لە ئەندامانی پەرلەمانی هەرێمی کوردستان و دەڵێن نابێت ئەو شکستە سەربازی و سیاسیەی لە ناوچە دابڕێندراوەکاندا ڕوویاندا فەرامۆش بکرێن، هەروەها داوای لێکۆڵینەوەکردنیش دەکەن. پەرلەمانتارانی هەرێمی کوردستان و شەقامی کوردی بە پێویستی دەزانن لێکۆڵینەوەی ورد بکرێت لە هۆکاری شکستە سەربازی و سیاسییەکانی کورد لە ناوچە کێشەلەسەرەکان، بەتایبەت کە تەنها لە ماوەی چەند ڕۆژێکدا کورد زۆربەی ئەو ناوچانەی لەدەستدا و بە هەزاران خێزانی کورد ئاوارە بوون. ئێمە کەوتنی سیاسی و عەسکەری دوو جانبی تەحقیق کردنی هەیە، یەکیان جانبێکی عەسکەرییە دەبێ لە ڕووی عەسکەرییەوە تەحقیق لەو سقوتە بکرێ کە لەو مەنتیقانە کرا و سەتا پەنجای خاکەکەمان لە دەست چوو، تەحقیقێکی تری سیاسیشمان هەیە بۆ بە درێژایی ئەو فەترەیە هەم پێشمەرگە تەجهیز و تەسلیح نەبووە کە بتوانێ دیفاع بکا. تا ئێستا هیچ کام لە دوو پارتە دەسەڵاتدارەکەی هەرێم وەکو حوکمڕانی ناوچە کێشەلەسەرەکان بەرپرسیارێتی لەدەستدانی ئەو ناوچانە و شکستەکانیان لە ئەستۆ نەگرتووە و هەریەک ئەوی تریان بە خیانەتکردن و فرۆشتنی ئەو ناوچانە تۆمەتبار دەکات. بۆیە دوایین دەروازە بۆ دەربازبوون و هەرەسنەهێنانی نیوەکەی تری باشووری کوردستان ئەوەیە گۆڕانکاری ڕیشەیی لە حوکمڕانی لە کوردستانا بێ، گۆڕانکاری ڕیشەیی لە مۆدێلی حزبایەتی لە کوردستانا بێ و بە مەسئولیەتەوە ئەوانەی شکستیان هێنا ئیعلانی شکستی خۆیان بکەن و داوای لێبوردن لە خەڵکی کوردستان بکەن. بە ڕای بەشێک لە چاودێران، کورد لە دوای ڕووخانی بەعسەوە بە پرۆژەوە بۆ ناوچە کێشەلەسەرەکان نەگەڕاوەتەوە، هەر بۆیە نەیتوانیوە حوکمڕانییەکی باش لەو ناوچانە پەیڕەو بکات، ئەمەش وایکرد پێکهاتەکانی تر بە حوکمڕانی کورد ڕازی نەبن. بەڵام سەبەبی ڕەئیسی ئەوەیە کە حەرەکەی کوردی یا نوخبەی سیاسی دەسەڵاتدار لە هەرێمی کوردستاندا ستراتیجیەتێکی نەبووە و پرۆژەیەکی نەبووە بۆ ئەوەی کە ئەم هەرێمە بگەیەنێتە کەناری ئارام. شەقامی کوردیش کە تا ئێستا نیگەرانی لەدەستدانی 50 لەسەدی خاکی کوردستانی پێوە دەبینرێت، هۆکاری هەموو شکستەکان بۆ ململانێی ناوخۆیی دەگێڕێتەوە. لەوەتی دروست بووە ئەو دەسەڵاتی کوردی ئێمە هەر خەریک ململانێی ناوخۆیی بووە، ئینجا بە بۆنەی ناوخۆییەوە فریای دوژمنەکەی خۆی ناکەوێ بڵێین یارمەتی بدا کە ئەو ناوچانە کێشە لەسەرانەی بگەڕێنێتەوە. لە دوای شانزەی مانگی ڕابردووەوە زۆربەی ناوچە کێشە لەسەرەکان تەنها لە ماوەی چەند ڕۆژێکدا لەلایەن حکوومەتی عێراقەوە کۆنترۆڵ کرانەوە، لە کاتێکدا زۆرێک لەو ناوچانە 14 ساڵە هێزی پێشمەرگە دەیانپارێزێت و لە پێناو پاراستنیان هەزاران پێشمەرگە گیانیان لەدەستداوە و بریندار بوون. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای کەرکوک. Di tevliheviya bûyeran de rastî gelek caran nixamtî dimîne. Mijarên ku ji bo xelkê xemên rojane ne û pala wan dikişînin, em li gel mîvanên xwe bi awakî serbixwe û bêalî guftûgo dikin. Şopandina rastiyê bi riya parvekirina bîr û boçûnên cûrbecûr, ew bingeheke sereke ye bi rastî ji bo avakirina pêwendiyekê û herwiha baweriyê li gel temaşevanan. Li demê ku girjî di nêvbera Bexda û Herêma Kurdistanê de her zêde dibin, di nav Kurdan bi xwe de bawerên cuda hene ku pitir di medyaya civakî de xuya dibû. Avan Caf rojnamevan û çalakvan bawer dike ku tiviya xelk di vê rêkê re peyamên aştî û yekgirtinê belav bike, ne dijminatiya hev bike. Avan Xan bersiva çend pirsiyarên Revîn Doskî dide. من وەکو ڕۆژنامەنووسێک ئەوەی کردوومە هەڵساوم بە ئەرکێکی کەمی خۆم لەبەرئەوەی من ئەزانم زیاترم پێ ئەکرێت و ئەتوانم باش کاری باشتریش بکەم بەڵام بە گوێرەی ئەو چوارچێوەی هەمە یاخود ئەو پانتاییەی لە بەردەمما بووە من هەوڵم یاوە لە ڕێگەی لاپەڕەکەی خۆم لە فەیسبووکەوە لە یەکەم ڕۆژی قەیرانەکانا تا ئەمڕۆشی لەگەڵا بێ بە بڵاوکردنەوەی پەیامی خۆشەویستی، پێکەوە ژیان، یەکتر ویستی، هەروەها ئەو پەیامانەی کە ئەزانم لە ئێستایا بۆ وڵاتەکەم، بۆ نەتەوەکەم زۆر پێویستە ئەویش ئەوەیە کە ئێمە لە هەموو ڕێگاکانەوە بگەڕێینەوە سەر ئاشتی، خۆشەویستی، پێکەوە ژیان بۆ ئەوەی ئایندەیەکی پڕ لە ئارامی و لە ئاشتەوایی بۆ وڵاتەکەی خۆم بنیات بنێم. باشە ئاڤان تە پۆستێک لەسەر فەیسبووک کربوو بە هاشتاگا هەناسە بدە مەبەستا تە چیە دەمێ تو دبێژی هەناسە بدە بۆ کێ دبێژی هەناسە بدە؟ مەبەستێ من لە هاشتاگێ هەناسە بدە من سەیری لاپەڕەکانی مەڵتی میدیا و سۆشیال میدیامە کرد سەیرمە کرد زۆربەی ئەو کەسانەی کە قسە ئەکەن لەسەر ئەم دۆخە یاخود هەر جۆرێک لە ئەوەی کە ئەگەر تووڕەییش هەبێ ئەنجامی ئەوەیە کە بەر لەوەی بنووسێت یان بەر لەوەی قسە بکا ئەو کەسە هەناسەی نەیاوە. من وای ئەبینم مرۆڤ کاتێک هەناسە ئەدا بەم شێوەیە ئینجا ئەنووسێت پەیامەکەی جیاوازترە لەو پەیامەی کە بەر لە هەناسەدانەکە دەری بڕیوە. بەلێ ئاڤان ez biçime ser babetekê ku mixabin ta niha em divê ser vê babetê baxivîn. Te li ser posteka xwe nivîsîbû ku gelek caran xelk pisyar le min deken to xelkî kwê yî? Min elêm min kiçî Kurdistanim. Mixabin. Di vî demî de gelek axiftinên nexweş di navbera xelkê her sê şaran Hewlêr, Silêmanî û Dihok çêbûne. Ta niha boçî ev babete di nav Kurdan de heye? Boçî ev cudabûna her sê şaran di nav me de heye? من نیگەرانم کاتێک ئەمانە ئەبینم کە ڕەنگ باتەوە لە گفتوگۆکانمانا، لەبەرئەوەی کە من هەمیشە هەمیشە خۆم بە کچی کورد ئەناسێنم، ئەڵێم من خەڵکی کوردستانم، من دهۆکیم، من هەولێریم، من سلێمانیم، من زاخۆییم، مەخموریم، شەنگالیم، خەڵکی تەلەسکۆفم، ئەمانە هەمووی کوردستانن، بۆیە بە تایبەت لە کاتێکی ئێستایا ئەمە پلانێکی دەرەکییە کە وا ئەکات کە شارەکان و سنووری شارەکان لە یەکتر دابڕێت. ئێمە ئەبێ بە خۆشەویستی ئەم سنوورانە نەهێڵین، نەهێڵین جارێکی تر سنوور لە نێوان شارەکان دروست بێت. لەبەرئەوەی ئێمە پەیوەندییەکی زۆر توند و تۆڵمان هەیە. ئێمە یادەوەری و بیرەوەری زۆر زۆر گەورەترمان لەوە هەیە کە شارەکان لە یەک جیا بکەینەوە. باشە بەس Di nerîna te de çi dihêlît ev ciyawaziye bête di nav her sê şaran de? Tu dibêjî ku karîgeriya hizbin siyasî ye? ڕەنگە حزبە سیاسیەکانیش ئەمە خواستیان نەبێ، ئەمە خواستێکی بێگانە بێ، خواستێکی چۆن ئەڵێی سیاسەتێکی دەرەکی بێت، بێت ئەم ناکۆکیانە دروست بکات. لە ئێستایا گەورەترین دەستکەوت کە بیکا پارتە سیاسیەکانی هەرێمی کوردستان ئەبێ بیر لەوە بکەنەوە کە ئەو یەکڕیزیە ئەم خۆشەویستیە ڕێز لێ بگرن بیپارێزن لەبەرئەوەی کە لەم وڵاتە تاکەکانی هەرێمی کوردستان هەنگاوی زۆر باشیان ناوە ئەیانەوێ دەستکەوتەکان ببینن نەوەک زیاتر لێکترازان ببینن بۆیە پێویستە سەرکردایەتی سیاسی. تەواوی ئەم دیمانەیە لەگەڵ ئاڤان جاف دەتوانن لە ماڵپەڕ و هەروەها فەیسبووکی بەشی کوردی دەنگی ئەمریکادا ببینن. لە کانتۆنی عەفرین لە کوردستانی سووریا ژنان ڕۆڵێکی بەرچاوی گرنگیان هەیە، لەوانە بوونیان لە نێوەندەکانی بڕیارداندا. لەم ماوەیەی ڕابردووشدا بەڕێوەبەرایەتی کانتۆنی عەفرین دەستی کردووە بە بەرنامەیەکی نوێ بۆ فێرکردنی هاژوشتنی ئۆتۆمبێل لەلایەن ژنانەوە. وەک پەیامنێری دەنگی ئەمریکا دەڵێت، فێرخوازان و کارمەندەکانیش لەم بەرنامەیەدا ژنان خۆیانن. Li kantona Efrînê ajotina jinan ji erebeyan re balkêş bûye ku dibistana Efrînê ya perwerda ajotinê bi dehan jinan pêşwazî dike û wan fêrî rêbaz û bingehên vî karî dike. Li dibistanê perwerdekara ajotinê Elmazê Mûrad ji Dengê Amerîka re axifî û serpêhatiya xwe bi me re parve kir. Yasa dikim her derê her derê el ber grûbekê dielmînim grûbê din hîn zêde dibe hîn ededê me zêde dibe eva delîl we'y zêde dibe li cem jinid me elhemdulillah û her derê mujtema teqebûl dike vê ew vê meselê û ji tenê mokîne jinid me re. Her derê dewre ji dewre ededê ededê keçika zêde dibe eva ev tişta dêlê em pir kêfxweş bibin jê re. Jin û keçên fêrî ajotinê dibin, ezmûna xwe ya ajokariyê bi moral vedibêjin ku di civaka rojhilatî de ajotina jinê ji erebeyê re diyardeyeke balkêş tê dîtin û tişteke nû ye. Min xwe di dewrî siwa ado îşmî ez î'tîmad kim ser zatî xwe û ez konibim Baş û makîneyê ge ez î'tîmadê xwe çê nekim ser kesî û teban heva rexbok bî me nîqaş kir di mal de tatîrat tune bî. Ji ber ku îhtiyacê min pê heye ez dixwazim karê xwe pê biqedînim. Hin caran tiştên me re awarte derdikeve, me re dixwazê zanibê. Ev ji qiçikê min pir ateş jiya kirim. Ez ji bo zarokê xwe ez hatim, ez bielimim ji ber ez wan bi mektebê gînim. Hin caran tiştin derdikeve me re kanê pê herê milkî xwe sekim, îşî xwe pê bimeşînim. Li kantona Efrînê jin derbasî hemû qadan bûye û gav bi gav cihê xwe di hemû warên civakê de digire û tekez dike ku ew ne kêmtirî mêran e û dikare her karekî pêk bîne. Ji van karan ew e ku jin êdî bi yeksanî bi mêr re ajotina erebeyan dikin. Newroz Reşo, Dengê Amerîka, Efrîn. û heta covanê me yê roja sêşemê bernameke diya Kurd Connection her şad û bextewer bin û Xuda Hafiz. Her şad bin.